بەڕێزان، دوێنێ باسی ئەومان کرد، بەڵێنمان نا کە بەڕێزێک بێچووی زێبرای هەبوو بۆ خواردن پیان. ئێمە بێچوویەکە تازە هەڵهاتووە، گە سەیری کەن ئەوە بەزەی کەمە سەر دەمی خۆی ئەیخوا. گە سەیری کەن، من بەس بۆ ڤیدیۆکەیە زۆری ناوینێ، بەس بیکە سەر دەمی خۆی ئەیخوات. گە سەیری کەن، یاخود بەمە لە کاردیناڵ ئەم دەرزیە هەیە، سەیریکەن، ئەمە دەتوانین بکەیت سوک سوکەی خەمە سەر دەمی. ئەگەر بینیبێتان، هیوادارم وازح بێت. ئەم کەمە سەر دەمی. ئەمە بۆ بێچووی تازە هەڵهاتوو. بەڕێزان، ئەمانەمانە ئێستا وتمانە توانی بە چ ڕێگەیەک بکەوێ خۆت سەیریکەن دەریەکە. من دەتوانم دەکەم، سەیریکەن، هەر بەمە خۆی دایکەکەشی خواردنی یاوەتە. سەیریکەن، ئەیکەمە دەمێوە. زۆر بە ئاسانی وەریەگرێ. ئەیکەیتنە ئەوە ئەم، یاخود بە کەوچکی چا. ئەو بۆیە کەوچکی چامێناوە بۆی تۆزێک کەمە ناوی. سەیریکەن، خۆی خواگە سیر ئیبینن. هیوادارم دیار بێت. مەبەستمان لەوەیە ئەتوانی بە هەر شتێ بێت، چونکە خۆی دەمە بات. ئەو دانیش خێر بەدەستمەوە هاتووە. ئەگەر سەیری کەن، خۆی خوات. دانێکی بچووکتری خێنم، هەرم بچووکە خێنمەوە. سەیری کەن، هیوادارم دیار بێت. زۆر زۆر ئاسانە بۆ zebra finch، بۆ هەموو جۆرە تەیریکی کەش زۆر ئاسانە. گرنگەوەی ئەو کە برسی بێ، سەیری کەن. بەڵام لە هەمووی باشتر بەڕاستم دەرزیەیە، چونکە ڕێگە چێتە ناو دەمیەوە. ئەمە زۆر بە ئاسانی ئەمە سەیری کەن. بۆیە ببرم، هیوادارم دیار بێت. ئەیکەمە ناو دەمیەوە، ئەوەیە. ئەمە بەجێشی هێڵم بۆی نیەتی دەوە، باشترین شتە ئەمە. ئەوەی کە گرنگە بەڕێزان کە باسی کەین لێرە، ئەمە بە ئاوی شلەتێنی گرینەوە دوایی بۆی سارد نەبێتەوە. ئەمە ئاوی گەرمە، من ئەمە دایمە ئاوە گەرمەکەی تێیەکەم بۆی کە ئەمە سارد بۆش کە بێچەکان ماشەڵا زۆرن. مادەم هەر دەمیشەکەنەوە هێناویشمان دەرەوە، هەر بەم دەرزیە سەین بە هەمویان. هیوادارم دیار بێت. با ئەمە بکەینەوە با دیار بێت. هەر لەناو هێلانەکە ئەمە دەمی کردوێتەوە. ئەمە ئەوەیانمان یەک دەمی تایە لێرە، زۆر ناکاتە دەمێەوە. مویمەکەی لەوایە ئەین زۆر کەمەکاتە دەمێەوە. ئەمەی ژێرەوە، هیوادارم دیار بێ. ئەوەی سەری دەمناوە، ئەمە سەیرکەن، ئەوە هەموویم کردە ناو دەمێەوە. هەر پرسیارێکی ژەبێن لە خزمەتای.